باشە بەسەر چاو. زۆر چاک. بەڕێزان ئێوارەتان باش خۆشحاڵم بە گفتوگۆکردن لەگەڵ بەڕێز کاک سرورني نێچیرڤان الحوار مع بەرزانی السيد نێچیرڤان سەرۆکی بارزاني هەرێمی رئيس کوردستان إقليم كردستان جەنابی سەرۆک فەرموو. تفضل سيادة الرئيس. بەسەرچاو. قوربان گیان سەرچاو. بڕیار وایە ڕەسمێکشمان بدەین بەیەکەوە. ئاوا دیارە باش. سپاس جەنابتەکەم سپاس بە جەنابت جنابیشت بەخێر بێ فەرموو.